باسی هەندێک وەسڵ بکەین لە قورئانی پیرۆزدا کە لەبارەی حوریەوە هاتیە. قاسیرات و تەڕف مانای چییە؟ بۆ حوری بە عزیێ نابکەم. حوری کە قورئان باسی کردیە چه ئافرەتی خۆتە یان ئافرەتی شتر کات دوایە مەدەبینە سەرێ، ئەو وەسفات و وردیاتانەیە کە لە قورئان هەندێک زار باس کراوە من پێم خۆش نییە. نە مسلمانان و نەمن و نەتۆش هیچ کەسێک بستنا ئوردە هەندێک غەیبیاتەنە زۆر وردن. قورئان باسی کردو قاسیرات و تەرف ڕەنگە من قاسیرات و تەرف بۆ دەکەم جێ بێت زۆر باشە. ئێمە باسی ئەوە دەکەین کە لە تەرفیان کورتە. ئەم تەرفە مەسەلەن خەڵکێک وەسفی حۆریانی هێناوە، مەسەلەن ئیوا هەیە دەرێ فلانە شوێنی کورتایە بۆ ئەوی بۆ جوانکاری ئافرەت هەن ئەو وەسفاتانە بەڵامیەتان. ئێمە دەمانەوێت تەفسیری ئایەتەکان لە بەوەرگرانی چۆڕی میدیای ڕوودا و لەبارەی وەسفەکانی حۆریعی قاسیرات و تەرف مانایتی ئەگەر بە کورتی وەڵامەک ینی تەفسیرەکەم پێ بڵێ دکتۆر من عریزە نابکەم. من سەرچێکم کرد پێشێوی بمەلەوێتەوە لە قاسیرات و تەرف و لەوانە لە میتمیسون نەئسون قبل و مۆلاجان و ئەمانە یعنی ئەگەر ئەمە ناچێت ناوردەکاری تەفاسیرەوە تکایە وەڵامەکەم بدەوە بۆ ئەوەی ئەوانە بزانن کە لە قورئان چۆن باسی بەس. دکتۆر من ڕێی من مەسەلەن لەسەر حوری ئەمە ببوورە مامۆستاڕە ئی تو گەیشت تکایە بەڵام وەڵامی بە تۆزێک باسی وەسفەکان بکەین دواتر ورتر لەسەر ڕێی جەنە هەندێک وەسفی دەقیقات لە زمانی ئەوانە هەندێک لە زانایان گوتوویانە وەسفی قاسیرات و تەرف یعنی وەسفێکە خی گەورە خۆی ئەزانی داخوا چی بەبەسە پێیانەوە تیبیانن لکلیش قورئان ڕوونە بس لە کەینونەت یعنی هەندە معقولە هەندێکات لە قورئان پیرۆز هەبی کەس نەگە. دکتۆر هەندێک کەیفیەت و کەینونەت هەن لە بۆ ئوموری غیبی بەڕاستی خوا خۆی یعنی دەزانیندا خۆ کەیفیەت و کەینونەکەت ئێستا تو لەم بەری پردیسیرات چۆنە وڵای من ناتوانم وەسفی پردیسیڕاتمامەسە بە تەفاسیل ببوورە مەوزوعی حوری بە تەفاسیل هاتبۆن کە ئەمسالی لؤلؤی المەکنون بەهل ئەوە تەفاسیل نییە چۆنوەسفیلؤلؤی تەشبیهی دەکات مانایت ئەو تەشبیه دەکە وەکو لؤلؤیشی لؤلؤ لەناو کالانی خۆی داشی دەی ئەوە پارێزراوە یکەنەو یاقوت و مەرجان لە جوانیدا فەجعلناهن تەشبیهاتە ئەوانە هەموو تەشبیهاتی فەجعلناهن ئەبکارا تەشبیها ئەو وەسفە ئەو وەسفی کردووە مەسەلەن لە وەسفیشدا ئەفکار دیارە یعنی دکتۆر فجعلناهن ابكارا يعني غير يعني ليس سيئا اشتكت نبوه يعني هو فجعلناهن ابكارا تفسيري لم يتمثهن قبلهم انس ولا جانا يعني كخواي يقول افرمي كزسي لنا داون واتا خلص او افرتها او حوربو عربا اترابا شنك اما يعني بتايب الزور تفسيري زياوة صلدك اتراب واتا يعني ليك مستوى دانا لقر بياوكا لە مستەوای جەمال یان لە مستەوای عومەر لێک مستەوای دانا ئەزات وەرە مستەوای لە 33 ساڵ لە 33 ساڵ لە 38 حەزتی بەس بورە ئەم دەرێم ئەو وەسفیە وەسفیاتە وردانە دکتۆر مامەسە گرنگە وەکەواعیبە ئەترابە مانەتیە تو من عەزیزە نابتەکەم مامەسە لە قورئان هەیە بەخودای خەڵک دەخوێنتەوە ئێستا ئەتراب قورئان حەمالەت الأوجوها وەنیا تەفاسیل ئێستا تو ئەتراب بڕۆ لە قورئان تەماشاکە ئەتراب دەری ئاو کوفن ايه باش اوكوف يعني لا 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 كومبلكس يعني اوكوفن باشا امرونا اي كواعب اي كواعب كاكا دكتور اما انا هم وصف يعني ما مصر ما بو شرم لشتيك دكي كخوا شرمي من شرم دول القران باسي من شرم لنا كان بس باسي دكي كواعب معناتها يعني. باسي باسي حقيقه حوري اكين باسي بس ما بس هيك الحقيقه دكتور باسي ما بس هيك الحقيقه كما نو نمنو نتو نهيس عالم يشي ديني ناتواني زقال وصفاني كقران كل يجي لابو حوري بوصف باسي دكي وصف القران في ظلم وكواعب معناتها كواعب القران هي بري معناتها كواعيب يعني والله من زور تركيز منك دو تسر كواعيب يعني وصفي سينجي افرثا ك سينجي قوري يعني وكو يتشن لمستوى قوري كي بو شرم لو داكي خو باسي كردو لك باسي وكا كواعيب سينجان برز بوتوا بله زور باشا من فيم خوشي با يعني القرآن هي في شغل فاكهون ايه وانا يعني تفسير القرآن بكين اما وصفي حورية للقرآن ايه اخر اما هم وصفي بهشت بس لابو حورين لابو بياويشا او او باسي وصفي سينجي بياو كراوة ايه ما بلا او في شغل فاكهون إيه يعني لخليج الرابواردن وملذات وتنعون تنعون اذا عباس ابن مسعود دلين افتضاض اخرنا يعني لدزداني بهدي كتير اما قصي شيء من بيني وما قصي زلان ابن عباس ابن مسعود دو قولة رافكري قرآن لا صحابك ابن عباس نيا
أما قصي ابن عباس ابن مسعود هردوشي